هەندێک گرفت کە لە ماوە لە زانکۆی گەرمیان دروست بووە، بە تایبەت گرفتی خوێندکارانی کۆلێژی پزیشکی ئەو زانکۆیە، هەندێک داواکاریان هەیە، خۆپیشاندانیان کرد. گفتوگۆکەین لەگەڵ زۆر بەڕێز پرۆفیسۆر دکتۆر فەرات قادر، سەرۆکی زانکۆی گەرمیان، ڕاستەوخۆ لەگەڵمانە. دکتۆر سڵاو لێبێ، بەیانیت باش، سپاس بەو دەرفەتی کە پێت بەخشین. ئەگەر پێمان بڵێی گرفتی خوێندکارانی کۆلێژی پزیشکی چییە بە دیاریکراوی و گرفتەکەیان بە کوێ گەشتووە؟ بەیانی جەنابت کاکە ڕانکۆ، بەیانی جەنابت و هەموو بینەران باش، سپاس بۆ ئەم دەرفەتە. لە ڕاستیا وەکو جەنابتان ئاگادارن چەند ڕۆژێکە خوێندکارانی کۆلێژی پزیشکی زانکۆی گەرمیان بە شێوەیەکی هێمنانە ڕۆژانە نیو کاتژمێر بۆ وەرگرتنی ڕەزامەندی لە ڕاگرایەتی کۆلێجەکەیان و بەبێ ئەوەی کار بکاتە سەر پەکخستنی پرۆسەی خوێندن، سێ داواکاری سەرەکییان هەیە کە جەختی لەسەر ئەکەنەوە. یەکێک لە داواکاریەکان پرسی دانپێدانانی وەزارەتی خوێندنی باڵای عێراقییە بە زانکۆی گەرمیان و داواکاری دووهەمیشیان ئەوەیە کە داوا ئەکەن نەخۆشخانەکانی کەلار بە تایبەتی بکرێن بە فێرکاری یاخود با بڵێین تایبەتمەندیەکانی فێرکاریان کە ئێستاکە هەندێکیان تێیدایە زیاتر فراوان بکرێت بۆ ئەوەی بۆ وانە پراکتیکیەکان بە تایبەت بۆ قۆناغە کۆتایەکانی کۆلێژی پزیشکی سوودی زیاتری لێ وەربگرێ و داواکاری سێهەمیشیان زیاترکردنی ستافە کە ئێستاکە ستافمان کەم نییە خۆی لە ڕاستیا بۆ ساڵی ئایندە کە قۆناغی شەشەممانە بێ پێویستمان بە ستافە بێت. ئێمە کارمان لەسەر هەر سێ داواکاریەکە کردووە لە ماوەی ڕابردووە. وەک دەزانیت هەر سێ داواکاریەکە لە دەرەوەی دەسەڵاتی زانکۆ و تەنانەت وەزارەشتەوەیە، بەڵام ئەوەی کە پێویست بێ کردومانە. باشە، کەواتە دکتۆر تۆ لەگەڵ ئەوەی داواکاریەکانیان ڕەوایە؟ ئێمە داواکانیان بە ڕەوا ئەزانین، هەر بۆیە پشتگیریمان کردوون بە نووسراو و لە ماوەی ڕابردووە بە سوپاسەوە بۆ بەڕێز وەزیری خوێندنی باڵا و توێژینەوەی زانستی لەگەڵ بەڕێز ڕاگری کۆلێجەکە و نوێنەری خوێندکاران لەگەڵ جەنابی وەزیرا دانیشتین تاوتوێی ئەم پرسانەمان کرد و هەر یەکێک لەم پرسانە با بڵێن ئاڵنگاری تایبەتی خۆی هەیە و لەبەردەم کێشە و گیروگرفتی تایبەتی خۆیەتی. ئەگەر بە پێویستی بزانی من یەک بە یەکی خاڵەکان حەزەکەم تیشک بخەمە سەری، وەکو سەرۆکایەتی زانکۆ چیمان کردووە، وەکو وەزارەت چی کراوە و لە داهاتووشە بە تەماین چی بکەین. من پێش هەموو شتێک دەمەوێت قسە لەسەر پرسی دانپێدانانانی زانکۆی گەرمیان بکەم لەلایەن وەزارەتی خوێندنی باڵای عێراقیەوە. ئەم خاڵە پەیوەستە بە هەموو کۆلێژەکانی زانکۆی گەرمیان و زانکۆی گەرمیان تاوەکو ئێستا نزیکەی 9000 دەرچووی هەبووە و ئێستاکەش خاوەنی زیاتر لە 6000 خوێندکارە، بەواتە تاوەکو ئێستا ئەمە پەیوەستە بە نزیکەی چارەنووسی 15,000 خوێندکارەوە. ئەم زانکۆیە ئێستاکە هەشت کۆلێژی هەیە، ئەم کۆلێژانە دابەشبوونەتە سەر قەزاکانی کەلار و کفری و خانەقین. لە دوای ئەوەی کە چەندین جار قسەمان لەگەڵ وەزارەتی خوێندنی باڵای عێراق و لایەنە پەیوەنددارەکانە کردووە، وەزارەتی خوێندنی باڵای عێراقی لە ماوەی ساڵانی ڕابردووە سێ ناتەواویان لە زانکۆی گەرمیانە بەدی ئەکرد بۆی ئیعترافی پێ نەکەن. هەندێک لە ناتەواویەکان پەیوەست زانستی بوون، پەیوەست بوون بە ژێرخانی تاقیگە و ستافی مامۆستا و هەندێکیان ئیداری بوون و ئەوی تریشیان سیاسیە. لە ماوەی 2 ساڵی ڕابردووە بە جدی لەسەر هەرسێ خاڵەکە کارمان کردووە، بۆیە خۆشبەختانە ناتەواویە زانستیەکان کە کەمی ستاف و تاقیگە و هەندێک شتی تری زانستی بوون هەموویمان پڕ کردووەتەوە و ناتەواوی ئیداریەکانیش کە بەهۆی ئەوەی زانکۆیەکی نوێیە هەندێ ناتەواوی ئیداری هەبوو ئەوانەشمان پڕ کردووەتەوە. خۆشبەختانە لە دوا نووسراوی وەزارەتی خوێندنی باڵای عێراقی کە بۆ ئەنجومەنی وەزیرانی عێراقی ناردووە تایبەت بە پرسی ئێمە ئەڵێ زانکۆی گەرمیان لە ڕووی زانستی و ژێرخانی مرۆیی و ئەکادیمییەوە هەموو مەرجەکانی ئیعتراف بوونی تێدایە، ئێمە هیچ لاریمان نییە لەسەر ئیعتراف کردن پێی، تەنها گرفتمان ئەوەیە ئەم زانکۆیە سێ کۆلێژی لە دەرەوەی سنووری خۆی هەیە، مەبەستی لە کۆلێژەکانی خانەقینە و ئەم ناوچانە ناوچەی کێشە لەسەرن، داوا لە ئەنجومەنی وەزیران ئەکات لەسەر چارەنووسی ئەو سێ کۆلێژەی لە ناوچە دانڕێنراوەکانا هەیە ڕەئی خۆی بدات، ئەمەش وەک وتم ڕەهەندێکی سیاسی هەیە و بەداخەوە ئەو دۆخەش لە دوای ڕیفراندۆمەوە زۆرتر زەق بووەتەوە، ئەگینا زانکۆی گەرمیان چەندین ساڵە هەیە، حکومەتی عێراق هیچ گرفتێکی نەبووە و لە 2014 وە فەرمانی ئیعترافمان هەیە بە شێوەی مەبدەئی کە لە سەردەمی وەزیری خوێندنی باڵای عێراقی دکتۆر عەلی ئەدیبەوە فەرمانەکەی دەرچووە. بەداخەوە لە دوای ڕیفراندۆمەوە دۆخێک لە ناوچە دابرێراوەکان و خانەقین خوڵقێنراوە. کە حکومەتی عێراقی زۆر جار خۆی بە خاوەنی ئەو ناوچەیە ئەزانێت. بۆیە ئێمە من لەم مینبەرە پیرۆزەوە کە کوردساتە و ماڵی هەموومانە داوا لە بەڕێز سەرۆکی یەکێتی پافڵ تاڵەبانی ئەکەم و لە برای بەڕێزمان کاک قوباد جێگری سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان ئەکەم ئەم پرسی ئیعترافە کاری جدی لەسەر بکرێت چونکە ڕەهەندە سیاسیەکەی ماوەتەوە و چارەنووسی هەزاران خوێندکارە و خوێندکارەکانی کۆلێژی پزیشکی بۆ ئێستا جەختی لەسەر ئەکەنەوە چونکە ساڵی ئایندە دەرچوویان دەبێت دەرفەتی خوێندن بۆ جگە لە بۆردی کوردستانی لە بۆردی عەرەبی و لە بۆردی عێراقی و لە بۆردی ئەوروپیا هەیە هەر سێ بۆردەکەی تر جگە لە بۆردی کوردستانی پێویستی بە ئیعترافی وەزارەتی خوێندنی باڵای عێراقی هەیە. سەبارەت بە نەخۆشخانەی فێرکاریش بە سپاسەوە هەماهەنگیەکی باش لە نێوان ئێمە و تەندروستی گەرمیانە هەیە بەڵام هەمومان دەزانین کەرتی تەندروستی لە گەرمیانیش پێویستی و ناتەواوی تایبەتی خۆی هەیە پێویستی بۆ هەیە ئەو با بڵێن تۆکمەتر بکرێ بە تایبەت لە بوونی نەخۆشخانەی فێرکاری و چەندین جار ئێمە دانیشتوون و سەرنج و تێبینیەکانی خۆمانمان بە لایەنە پەیوەنددارەکان دەربڕیوە بۆ پڕکردنەوەی ئەم کەلێنە، جگە لەوەی کە نەخۆشخانەی گشتی کەلار خۆشبەختانە فێرکارییە، پێویستەکا بە لقەکانی تری مناڵان و مناڵبوون و ژنان و مناڵبوون ئەم بەشانەش بکرێت بکرێتەوە یان با بڵێن بە فێرکاری بکرێت کە خۆی هەیە بە فێرکاری بکرێت بۆ ئەوەی ئەو بۆشاییە زانستیە پڕ بکاتەوە. بەوەشەوە نەوەستاوین، ئێمە لە ماوەی ڕابردووە وەکو زانکۆی گەرمیان زیاتر لە 50,000 دۆلارمان بۆ ڕۆبۆتی مستەر ئەلێکس تەرخان کردووە، ئێستا کۆلێجەکە دووهەم کۆلێجە لە ئاستی کوردستانە کە خاوەنی ئەو ڕۆبۆتەیە. مستەر ئەلێکس توانای ئەوەی هەیە کە 5000 نەخۆشی جیاواز، کەیسی جیاواز داخل بکات و خۆی بۆ خۆی بێتە نەخۆشێک وەکو نەخۆشخانەیەکی فێرکاری مامەڵەی لەگەڵاکە و مامۆستاکان دەتوانن بۆ هەر یەکێک لەو کەیس و نەخۆشیانەی کە داخلی ئەکەن بابەتەکانی خۆیانی لەسەر شەرح بکەن و خوێندکاران سوودی لێ بین وەک نەخۆشێکی با بڵێن ئاسایی پرسیاری لێ بکەن و ڕۆبۆتەکە وەڵامیان بداتەوە. لە پاڵ هەموو ئەمانەشە ئێمە وەکو زانکۆ بە نووسراوی فەرمی داوامان لە لایەنە پەیوەندیدارەکان کردووە کە کار بۆ تەواوکردنی ئەو نەخۆ ئەو خەستەخانە سەد قەرەوێڵەی منداڵانە بکات کە ماوەی هەشت ساڵە لە کەلارە پەکی کەوتووە و زیاتر 60 لە سەتی تەواو بووە، چونکە پێمان وایە ئەو بیناش تەواو بێت هەنگاوێکی ترە بۆ پڕکردنەوەی کەلێنی نەخۆشخانەی فێرکاری لە کەلار. ئەمە سەبارەت بەو دوو خاڵە. خاڵی سێهەمیش کە داوای ستاف ئەکەن، خۆشبەختانە ئێمە لە ماوەی ڕابردووە لەم دوو ساڵەی ڕابردووە زیاتر لە 10 پسپۆڕی جیاوازمان خستوەتە با بڵێن گواستووەتەوە بۆ سەر میلاکی کۆلێژی پزیشکی و لە ئایندەیەکی نزیکشا کۆمەڵێک پزیشکی پسپۆڕی تر لە ئەنجومەنی وەزیران فەرمانیان دەرەچێ و لە قۆناغی کۆتای گواستنەوەیە ئەو پرسە چارەسەر کراوە. ئەمەوێ بشڵێم لە ماوەی ئەم دوو ساڵەی ڕابردووە کۆلێژی پزیشکی ئێستا خاوەن بینای سەربەخۆی خۆیەتی و زیاتر لە 300 ملیۆن دینار بۆ کەرەسە و پێداویستەکانی دابین کراوە بە هیمەتی ئەو ستافەی کە لەوێیە و بە هاوکاری تەندروستی گەرمیان لە ئاستێکی باشدایە و خوێندکارەکان تێگەیشتوون و دەشزانن درێغی لەمە نەکراوە هەر بۆیە بڕیاری ئەوەیان داوە گردبوونەوەکان ڕۆژانە نیو کاتژمێر بێت بەبێ ئەوەی هیچ محازەرەیەکیان بفەوتێت. باشە. ئێمە پشتگیری لە داواکانیان کەن بە داوای ڕەوای و داوای زانکۆ و سەرۆکایەتی شێزانی. دکتۆر وەکو دوا پرسیار لە دوا بەشی قسەکانتەوە وەڵامەکانت یەنی ئەوەی کە لەسەرێوەی وەکو زانکۆ کردوتانە لە وەڵامەکانتاوە دەردەکەوێ ئەوەی لەسەرتان بووە جێبەجێتان کردووە خوێندکاران تێگەیشتنیان بۆ ئەم وەڵامانەی ئێوە چییە یەنی قەناعەتیان بەوە هێناوە کە ئەوەی کە لەسەر ئێوەیە جێبەجێتان کردووە وەکو ئەرکی خۆتان بڕیاریان ناوە خۆپیشاندانەکان کۆتایی پێ بێنن یانەوەی ناجارێ بەردەوامن ئەیانەوێ خێراتر بکرێ هەنگاوەکان. بەڵێ خوێندکارەکان لە یەکەم ڕۆژەوە خۆپیشاندانیان نەکردووە لە کاتژمێر 11 و بۆ 12 ڕۆژانە گردبوونەوەیان ئەبێت ئەوە لە کاتی ڕێستی تایبەتی خۆیانە وەکو ڕاگرایەتی کۆلێج ڕێککەوتوون لەسەرەوەی لە یانزەونی بۆ دوانزە هەموو ڕۆژێک پەیامی خۆیان لە ڕێگەی هاشتاگەوە بە بێدەنگی بگەیەنن و دەشزانن وەکوتم دەسەڵاتەکە لە لای ئێمە و وەزارەتی خوێندنی باڵاش نییە بۆیە دەنگی خۆیان بەرزەکەنەوە و ڕوو لە لایەنە پەیوەندارەکانی تری حکوومەت هەرێمی کوردستان ئەکەن ئێمەش داواکانمان بەرز کردۆتەوە و پشتیوانی خۆمانمان بۆ دەربڕیوە، ئەوان تەفەهومیان بۆ وڵامەکانی ئێمە هەبووە، بۆیە بەشێکن لە پرۆسەی خوێندن و بەردەوامی خوێندن، لە پاڵ ئەوەشا. ئەوان بە شێوازی خۆیان کە ئاماژەم پێدا گوزارشت لە جەختکردنەوە لە زوو چارەسەرکردنی گرفتەکان ئەکەن. ئەوان دەزانن گرفتەکان هەیە و پێویستی بە دەسەڵاتێکی سەرووتر هەیە بۆ چارەسەرکردنی بە ئومێدی ئەوەی کە بە هەموومانەوە بتوانین بە زووترین کات چارەسەری بکەین. زۆر بەڕێز پرۆفیسۆر فەرات قادر سەرۆکی زانکۆی گەرمیان سپاس بۆ ڕوونکردنەوەکانت، سپاس کە لەگەڵمان بووی، سپاس بۆ ئەو دەرفەتەی کە پێت داین.